مانگیرانی خوێنەوی دیارترین ڕووداوی گەردوونناسیا کە ئێواری ڕۆژی هێنی جیهان بەخۆیەوە سەرقاڵ دەکات و هەمان بە تامەزرۆییەوە چاوەڕێی ئەو دیاردە گەردوونیان. ناوەندە زانستیەکانی فەلەکناسی و زۆربەی جیهانیش چاوەڕێی مانگیرانەکەی ئێواری ڕۆژی هێنین. بەوتەی زانایان و ئاژانسەکان، مانگیرانی تەواوەتی سەعاتێک و 42 دەقە و 57 سانیە دەخایەنێت و بە درێژترین مانگیران دادەنرێت لە سەدەی 21دا. مانگیرانەکە لەو کاتەدا ڕوودەدات کە هەساری زەوی دەکەوێتە نێوان خۆر و مانگەوە و سێبەری زەوی بۆ ماوەی سەعاتێک و 42 دەقە و 57 سانیە بە تەواوی ڕووی دەرکەوتی و مانگدا دەپۆشێت. ئاژانسی فڕۆکەوانی و گەردوونناسی ئەمریکا ناسا ڕایگەیاند دەتوانێت دیاردەی مانگیرانی خوێنەوی لە کیشوەری ئەوروپا و خۆرهەڵاتی ناوەڕاست و ئەفریقا لە نێوان خۆرئاوابوون و نیوەی شەوی 27 مانگ ببینرێت. پاشان لە نیوەی شەو و خۆرهەڵاتنی ڕۆژی 28 مانگدا لە زۆربەی ناوچەکانی ئاسیا و ئوسترالیاش دەبینرێت. مانگیرانی خوێنەوی کاتێک دەبینرێت کە مانگ دەکەوێتە بەر سێبەری زەوی و لەگەڵ خۆریشدا هەردووکیان لەسەر یەک هەڵدەبن کە بەهۆیەوە ڕەنگی مانگ سوور و پرتەقاڵی دەبێت. مامۆستاکی زانستی فەلەکناسیش ڕایگەیاندووە بەهۆی ئەوەی ڕووناکی خۆر بەرگەهەوای زەوی و بەرەو مانگ و سەر لە نوێ بەرگەهەوای زەوی تێدەپەڕێنێت بۆیە ناوی لێنراوە مانگی خوێنەوی. بە پێی چەند سەرچاوەیەکی زانستی سەیرکردنی مانگیرانەکە هیچ جۆرە چاویلکێکی ناوێت و پێدەچێت تا ساڵی 2023 ئەم دیاردەیە دووبارە نەبێتەوە.